یەکەتی زائید سێ نووسینی هێڤیدا ڕەحمەت شەرعێتی پەرلەمانی کوردستان لەلایەن خەڵکەوە بەدەستهاتووە. ئەڵتەرناتیڤی خەڵک هەر خەڵک خۆیەتی. ناکرێت لەبەر ترسی لایەنە سیاسیەکان لە دەنگی خەڵک گەورەترین پرۆسەی دیموکراسی دوا بخرێت. یەکی دەی 2022 لەلایەن بەڕێسەرۆکی هەرێمی کوردستانەوە دەستنیشانکرا کە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەڕێوە بچێت، تاوەکو پەرلەمان و سەرۆک و حکوومەتێکی نوێ بۆ 4 ساڵی دیکە هەڵبژاردرێت. اما وەگەرکێکی یاسایی کە دەبێتە سەرۆکی هەرێمی کوردستان ڕۆژی هەڵبژاردن دیاری بکات. پارتی دیموکراتی کوردستان بەبێ هیچ پێچووپەنایەک لە سەدا لەگەڵ بەڕێوەچوونی هەڵبژاردنە لە کاتی خۆیدا. حیزبەکانی دیکە، یەکێتی گۆڕان، کۆمەڵ و یەگرتوو کە پێی دەڵێن یەکێتی زائید سێ بە دوو شێواز باسی هەڵبژاردن دەکەن. شێوازێک بەئاشکرا دەڵێن لەگەڵ هەڵبژاردنی لاوادەی خۆیدا، بەڵام بەڵامێکی دیکە دەخەنە پاڵ قسەکان وەک بیانویەک بۆ ئەوەی هەڵبژاردن ئەنجام نەدرێت. ئەویش هەموارکردنی یاسای هەڵبژاردنە لە یەک بازنەی بکرێتە 4 بازنە، واتە هەر پارێزگایەک بکرێتە بازنەیەک. دوو خاڵ دەخەمە ڕوو کە بۆ یەکێتی زائید سێ هەوڵ دەدەن هەڵبژاردن نەکرێت. یەکەم، هەردوو هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە 2018 و پەرلەمانی عێراق لە 2021 لەسەر ئاستی پارێزگاکانی هەرێمی کوردستان پێمان دەڵێت کە سلێمانی خراپترین دۆخی هەیە و زۆرترین لەدەستدانی متمانە بە حیزبە سیاسیەکان کە سلێمانی بە پێگەی سەرەکی خۆیان دەزانن لەدەستداوە. ئەویش بەم شێوەیە کە لە خشتەکەدا ڕوونکراوەتەوە. پارێزگاکانی هەرێمی کوردستان هەولێر هەڵبژاردنی 2018 کوردستان لە 160، هەڵبژاردنی 2021 عێراق لە 150.8، جیاوازی لە 109.2، سلێمانی هەڵبژاردنی 2018 کوردستان لە 156، هەڵبژاردنی 2021 عێراق لە 140.7، جیاوازی لە 115.3، دۆک هەڵبژاردنی 2018 کوردستان لە 163، هەڵبژاردنی 2021 عێراق لە 158.8، جیاوازی لە 104.2، هەڵبژار لە 161 بۆ هەڵبژاردنی 2018 کوردستان، هەڵبژاردنی 2021 عێراق لە هەڵبژاردنی عێراق هەڵبژا وەک پارێزگا هەژمار نەکراوە. تێبینی ڕێژەی بەشداری هەڵبژاردنی 2021 پەرلەمانی عێراق لەسەر ئاستی هەر سێ پارێزگاکەی هەرێمی کوردستان لە 148.8 بووە. ئەم دابەزینە کە لە هەر سێ پارێزگاکەی هەرێمی کوردستان پێمان دەڵێن ئەوەی سلێمانی هێڵی سووری تێپەڕاندووە. یەکێتی و گۆڕان بە پلە یەکەم و دواتر یەکگرتوو و کۆمەڵی دادگەری دەڵێن ئەو ڕێژە کەمەی خەڵکی سلێمانی کە بەشداری دەکەن لە هەڵبژاردنەکان بۆ پەرلەمانی کوردستان کە یەک بازنەیە لە هەولێر و دهۆک دەنگدەری پارتی زیاتر بەشدار دەبێت. ئەندامانی پارتی بۆ پەرلەمانی کوردستان زیاتر دەبن، بۆیە دەبێ ڕێگری لەمە بکەین و دەبێ هەرێمی کوردستان بکرێتە 4 بازنە. لە سلێمانی 1000 کەسیش بچنە دەنگدان، کورسیەکان هەر هەموو پڕ دەکرێنەوە. بەڵام ئەگەر یەک بازنە بێت، ئەوە نرخی کورسی هەڵبژاردن لە سەراستی هەموو هەرێمی کوردستان دادەنرێت. کورسیەکانیان بە مەسەندەی بەم شێوەیە لەسەر 4 بازنە دابەش کردووە. پارێزگاکانی هەرێمی کوردستان ژمارەی کورسیەکان: هەولێر 36 کورسی، دهۆک 27 کورسی، سلێمانی 35 کورسی، هەڵبژا 2 کورسی، کۆی گشتی 100 کورسی. هەموو پێشبینیەکانیش ئەوەن کە ڕێژەی بەشداری ئەم جاری پەرلەمانی کوردستان ڕەنگە وەک دڵخوازی لایەنە سیاسیەکان نەبێت. بەڵام ئەنجامدانی هەڵبژاردن لە کاتی خۆیدا باشترە لەوەی پاشەکشێ بکرێت لە پرۆسەی دیموکراسی. دووەم، بابەتی کەمینەکان و بەشداریان لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە 11 کورسیان هەیە، یەکێتی گۆڕان، کۆمەڵ و یەگرتوو دەڵێن مادام هێزەکانی پشت ئەم 11 کورسیانە کە خۆیان لە سریان و کلد و ئاشووری ئەرمەن و تورکمان دەبیننەوە لە بابەتی نەتەوەی و سەقامگیری سیاسی هەرێمی کوردستان لەگەڵ پارتی بیر دەکەنەوە، دەبێت سنوورێکیان بۆ دابنێین. ئەویش لە ڕێگەی هەموارکردنی یاسای هەڵبژاردن دەبێ بنووسرێت کە تەنیا مەسیحی دەنگ بە بەربژێری مەسیحی دەدات و تورکمان دەنگ بە بەربژێری تورکمان دەدات. ئەم شێوازە دیموکراسیە لە کوی دنیا هەیە؟ هەموو هەڵبژاردنێک باس لە سڕینەوەی پێکاتەکانی هەرێمی کوردستان دەکەن. ئەوانیش ئەم هەڵوێستانەی ئێوە دەبینن و هەڵوێستی پارتیش دەبینن کە بەرگری لە مافی هەموو پێکاتەیەک دەکات. دەزانن سیاسەتی ئەوان لە نێوبردنیانەوە سیاسەتی پارتی بۆ پاراستنی کەرامەتی هەموو پێکاتەکانی نێو هەرێمی کوردستانە. دڵنیا بن مافی پێکاتەکان هێڵی سوورە و سازشی لەسەر ناکرێت. بۆیە ترستان لە هەڵبژاردن نەبێ و بیان و مەهێننەوە. فەرمون وەرنە مەیدان، خەڵک هەموو لایەک دەبینێت و هەر خەڵکە بڕیار دەدات کام حیزب شایانی چەند دەنگە.